تیزەوە بەسەر زەویدا دەڕۆن. کوڕی شیرینم، لە کاتی ڕۆیشتنتدا مامناوەندی بڕۆ و بە دەنگی نزم قسە بکە. کوڕی خۆم، ئامۆژگاریت دەکەم بە دوو شت، کە دەستیان پێوە بگریت سەلامەت دەبیت. یەک، پارە تا پێی بژیت. دوو، ئایین بۆ سەرفرازی ڕۆژی دواییت. ئەی کوڕی شیرینم، بەهۆی کەسابەتی حەڵاڵەوە خۆت لە هەژاری بپارێزە، چونکە هەر کەسێک هەژار بووبێت سێ شت تووشی دەبێت، کورتی لە ئاینەکەیدا، لاوازی لە عەقڵیدا، نەمانی پیاوەتی. لەو سیانەش گەورەتر خەڵک بە سووک تەماشای دەکەن. کوڕی خۆم، دانایی و حیکمەت هەژار دەکات بە پاشا، نەکەی قیناع بپۆشی، بە شەو ترسناکە و بە ڕۆژ بێزراوە. ئەی کوڕی شیرینم، لە کارەکانتدا ڕاوێژ بە خاوەن ئەزموون و دنیادیدەکان بکە، تا بیروبۆچوونی خۆیانت بە خۆڕایی بدەنێ کە خۆیان بە هەوڵ و ماندووبوون دەستیان کەوتووە. ئەی کوڕی خۆم!